نزیکی دو مانگ لەمەوبەر پەرلەمانی عێراق لە دانیشتنی ژمارە حەفتەدەی دا بە پشتبەستن بە بڕگەی دووی مادەی 59 بڕیاری قەدەغەکردنی هاوردەکردنی مریشکی زیندو و بەستووی دەرکرد. بەڵام بە وتەی خاوەن چۆلگە پەلەوەریەکانی سنووری پارێزگای سلێمانی نەتوانراوە ڕێگری لە هاوردەکردنی مریشکی بەستوو بکرێت و لە وڵاتی تورکیاوە بە لێشاو هاوردە دەکرێت. ئاماژە بەوەش دەکەن تەواوی خاوەن چۆلگە پەلەوەریەکان بەرەو مایە پۆچبوون دەچن و داواکارن حکومەتی هەرێمی کوردستان داواکاریەکانیان جێبەجێ بکات کە بریتین لە دیاریکردنی نرخ و بڕ و تێچووی مریشک و ڕێگریکردن لە هاوردەکردنی مریشک و هەرزانکردنی عەلەف و دەرمان. گیری لە بەروبوومی ناوخۆ بکەن و یارمەتی خاوەن چێلگە پەلەوەریەکان بکەن. یەکەمین خاڵ کە من وتومە بەڵێ بابێن نرخ دیاری بکەن، نە لەسەر نە هاوڵاتیانی هەرێمی کوردستان لە زەردو زیاندا بن، نە ئێمەش هەموو ڕۆژە لە زەردو زیاندا. من نەکرێ خۆ چار نییە، خۆ ئێمە ناتوانین ساڵ دوانزەی مانگ هەل لە زەرداین، بەڵێ هۆڵەکانمان داخین ئەو کاتی حکومەتی هەرێمی کوردستان بار بەرپرسیە جوابی خەڵک باتەوە. خاوەن چێلگە پەلەوەریەکان بە نیگەرانیەوە باس دەوە دەکەن حکومەتی هەرێمی کوردستان پاڵپشتیان ناکات و ڕێو شوێنی پێویستیش ناگرێتە بەر کە بەرهەمی ناوخۆ بەرەو پێش بچێت. ئێمە ئێستا بەرهەممان زۆرە لە خواست زیاترە و بەرهەمێنێکی مریشێکی زۆری بەستووی تورکی بە ئێستایشەوە داخڵەکرێت کە بڕیار بوو لە حکومەتی عێراقیش و حکومەتی هەرێمیش کە ڕێ لە مریشکی بەستوو بگیرە بە هیچ شێوێک ڕێ لێ نەگیراوە. حکومەت بە هیچ شێوەیە پاڵپشتمان نییە. ئێمە ئەگەراوە بڕە هەمومان مایە پوچە بین. پێویستە حکومت لەو خەڵکە بکاتوانانی ئای بە ئێمەداوا لە حکومت کوی مڵین وەرە نرخمان بۆ دیاری بکە. حکومت دەبێ نرخ دیاری بکە، ئەبێ حکومت بازار ڕێک بخاتەوە، ئایا بە ڕێخستنەوەی تێکردنی جوچکە بێ یان بە نهێڵانی هاتنی مریشکی تورکی بێ بە هەر شێوەیەک بێ، چۆن ئەوان ئیش بۆ خۆیانەکەن و دەوڵەتانە پێویستە حکومەت هەرێمیش ئیش بۆ ئێمە و بۆ دەوڵەتەکەی خۆی و بۆ هەرێمێکی خۆی بکە. ڕاوێژکارێکی کشتوکاڵی لە ئاژووری بازرگانی سلێمانی ڕایدەگەیەنێت بابندبوون نییە با بڕیارەکەی حکوومەتی ناوەند و باشکرا لە دەروازە سنووریەکانەوە مریشک لە وڵاتی تورکیا هاوردە دەکرێت و ئەمە شۆکاری سەرەکیە بۆ زیان گەیاندن بە بەرهەمی ناوخۆ. بەڕاستی ئەمانەی پرۆژە کێلگە پەلەوەریەکان تا ئێستا لەسەر زەرەرەشین. ئەمانە تێچوونی هەر کیلۆیەکی گۆشتیان 2000 دینار زیاترە. ئێستایش تا ئەمە چەنی چەند مانگە ئەگەر بڵێم بە ساڵیش نەگەشتۆتە 1500 و 1600، یعنی ئەمانە لەسەر زەرەرەشین. بۆیە ئەو داخوازیانەی کە کردویانە داخوازیەکی زۆر ڕەوایە و بەڕاستی ئەبوایە حکوومەت خۆی بەمە هەڵسایە. ئیشمان کردو لەسەر ئەوەی بە تایبەت مریشکی دەرەوە نییەت مریشکی بەستوو، چکوێت ئێمە مریشکی خۆمانەیە، مریشکێکی تەندروستە لەژێر چاودێری خۆمانە. ئێستا و ئێستشکە لەلایەن حکوومەتی عراقیە منعی مریشک و هێلکە کراوە، ئێستش هەریەت بە بەردەوامی. لە ئاسنووری پارێزگای سلێمانیدا 800 کێلگەی پەلەوەری و زیاتر لە 1250 پرۆژە هەن و ساڵانە 67000 تەن مریشک بەرهەم دێنن بۆ ناوخۆی پارێزگاکە و زیاتر لە 100000 تەن مریشکیش دەنێردرێت بۆ پارێزگاکانی دیکەی ناوەڕاست و خواروی عێراق. ئاری لوقمان کێنێن، سلێمانی.